وزارەتی دارایی و ئەکرێ بۆ گەنجینەکان و بۆ بانقی هەرێم بۆ ئەوەی بەو ڕێکارە کارژێڕی و هوەری و داراییانەی کە هەیە گوژمەی ئەو پارانە خەرجکرێ و کراوە بە مەرج ئەبێ ئەم پرۆژانەی کە لێرە یا پەسەندکراون کە بەسەر یەکە کارژێڕیەکانی شادا بەشکراون ئەمار بۆ سنتەری هەڵەبجە و سلێمانی و ڕانیە و کەلار و دووەک و هەولێر نییە بۆن منە لە سلێمانی قەزاناحیەکانی ژەگرێتەوە دەرێەوە شاری ژەگرێتەوە و پرۆژەی گرنگن ئەبێت تا 2000 کۆتایی 2021 تەواو بکرێن پرۆژەکان ئەمڕۆ بەڕێ سەرۆکی ئەنجومەنی وەزیران زانیارێکی زۆر زۆر گرنگ و مەوزوعی خستە ڕوو کە هەموومانی والێ کرد بە تایبەتی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کام بڕیارە بە لە ڕابردووە و پارانی خەرجکراون لە 95 لە ڕێی وەزارەتەکانەوە کراون پارێزگاکان ئاگایان لێ نەبوون کامە بۆ مەسەلەی لامەرکەزی کارژێڕی و دارایی زۆر زۆر گرنگە ئەمڕۆ توانین بڵین قۆناغێکی پراکتیکی لەو مەسەلەیا چووینە پێشەوە بەوەی کە لە 105 لەلایەن پارێزگاکان و یەکە کارژێڕیەکانەوە کرا و ئاگایان لێبووە ئێستا ئەمە پێچەوانە کرایەوە حکوومەت بڕیاریاوە لە 95 لە ڕێی پارێزگاکانەوە بکرێ لە 105 لە ڕێی وەزارەتەکان و بودجێ و بەرهێنانەوە جێبەجێ بکرێ ئەمە هەناوە عملیە گرنگەکەیە کە ئەمان باتە خۆناغێکی تر بەتەنیشتی ئەمەوە ئەوەی کە ویستم بیڵێم ئێمە پارەیەکمانەیە پێڵین وەفری نەوت یا گەشەپێدانی پارێزگاکان کە لە پرۆژەکانی 2019-2013 دەستمان پێوە گرتوون پاشەکەوتمان کردوون بەڵام لە ڕابردووە پارەکەمان دەستی بەسەرا گیرابوو لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە ڕاگیرابوو بەهۆی قەیرانی داراییەوە کە نزیکەی ئەتوان بڵێم زیاتر لە 4,639 ملیۆن دینارە ئەمانە ئەو پرۆژانەی پێجێبەجێیەکرێ کە تێچووەکان لە 100 ملیۆن کەمترن و دەسەڵات دراوە بە پارێزگاکان کە بیانکەن